چ بێزێکم دێت لەو بزەی بەسەر لێویانەوەیە چ ترسناکە بێدەنگیەکی تۆقێنەر کە دوای بیستنی هەواڵی ئەعدام یان کوژرانی کەسێک دەیبیسین و دیسان بێدەنگ دەبین وە چ بێزرا و قێزەونە سەدەیەک کە هێشتا داری سێدارە خەو لە چاوی دایکانی بپەرۆشتە تارێنێ نابۆ توندتیژی نابۆ لە سێدارەدان هاشتی خەونی منداڵە هاشتی خەونی دایکە مەتەقەی ئەوین داران لەژێر سێبەری سێرۆکانی سەردار هاشتی هەر ئەمەیە هاشتی ئەو سات هەیە ڕاوەستانی ترۆمبێلێک نابێتە هۆی ترس و دڵەخۆرپە کاتێککە لێدانی دەرکەی ماڵێک نیشانەی هاتنی دۆستێکە بۆ دێنی دەستپێک خەون و جیوانۆکێکی شیرینە چونکە لەگەڵ وی ژیان دەست پێ دەکا مرۆڤی خوڵقاند دانیشتە تەماشاکردنی و بۆ خوڵقاندنی ئەم بوونەوەرە ئافرینی بەخۆی گوت لە بنەڕەتدا وشە بوو وشە لەگەڵ خودا بوو خودی وشە خودا بوو هەر بۆیە وشە بوو بە مرۆڤ مرۆڤ بوو بە بوونەوەرەکی پیرۆز و خودایی چونکە ڕۆحی نەمری و خودایی تێکرا و مافی ژیانی لە ژیاندا پێدرا هەموو کەسێک مافی ئەوەی هەیە خاوەنی ژیان ئازادی و ئاسایشی کەسی لە ژیان هەبێت بەڵام لەم لاوە خوایانی زەڕ و زۆر داری سێدارەیان چەقاند هەتا ببنە هاوڵی مەرگ و تەناف و هەتا ئیمڕۆش هەنگاو بە هەنگاو ژیان و مردن ڕووناکی و تاریکی هاوار و بێدەنگی و ئازادی و دیلی پێکەوە لە یەک کات و ساتدا لاپەڕەکانی مێژوو هەڵدەدەنەوە دیسان لە هەزارەی سێهەمدا مەرگ و لە سێدارەدان درێژەی هەیە لە سێدارەدان سناریۆیەکە و ئەم سناریۆیە ئەکتەری ڕۆڵی یەکەمی دەوێ کایەکەری ئەم سناریۆیە مرۆڤە سەر لەسەرەوەی هەموو مەخلووقات شاکاری ئافرێنراوی لە ڕگەزی من و تۆ و ژمارەیەکی دیکە کە خۆیان بە خاوەنی گیانی ئەو دەزانن ئەم سناریۆیان نووسیوە بە زانابوونەوەی بە دەوری میزێکدا دادەنیشن بێخەممش لە سیگارەکانیان دەدەن چای دەخۆنەوە و بە زانابوونەوە ژێری کوتە کاغەزێک واژۆ دەکەن تا ژیان لە مرۆڤێک وەربگرن هەروە سەهل و ئاسان بڕیار وەردەگیر درێ کە گەنجێکی پاک سپی ڕەش زەرد ڕۆژهەڵاتی وی دیکە چێشمان چێشمان دەبرێتە بەرداری سێدارە هەروەک ئەوە ئەو گەنجە جێگەی لە کەسێک تەنگ کرد بێ بە زانابوونەوە پەتی سێدارە دەخەنە ملی و بە زانابوونیشەوە چاو لە دواییم پەلەقاژەکانی دەکەن هەروە سوک و ئاسان چ بزەیەکم دێت لەو بزەی بەسەر لێویانەوەیە چ ترسناکە بێدەنگێکی تۆقێنەر کە دوای بیستنی هەواڵی ئەعدام یان کوژرانی کەسێک دەیبیسین و دیسان بێدەنگ دەبین و چ بێزرا و خێزەونە سەدەیەک هێشتا داری سێدارە خەو لە چاوی دایکانی بپرۆشتە تارێنێ هەر لە هەوڵەوە توندوتیژی توندوتیژی خوڵقاندووە و مەرگ مەرگی بەدوادا هاتووە تووێژ و پێکەوە قسەکردن ئاشتی دۆستایەتی و برایەتی بۆ بەدیاری هێناوین لە سەرەتا لە وڵاتێکدا کە باڕوت بۆنی سەردەستە بۆنی وەنەوشە بەلوتی کەسێک ئاشنا نییە و هەستی کەسێک نابزوێنێ ئاسمانێک کە لەودا شریخەی گولە دەبیسترێ کۆترەکان تێیدا نافرن بەردێک کە دەکرێتە سەنگەر قەت وا ئاسان نابێتە ستون و بنەمای خانوویەک گولە توند و تیژی دەخڵخێنێ و توند و تیژی مەرگ و تاقە دەنگ و زیندان بەسەر کۆمەلگادا دەسەپێنێ لە سێدارەدان و توند و تیژی هەروە ئاسان دەستپێکێکە بۆ دروستبوونی توند و تیژیەکی دیکە خۆزگە ئەم هەفتەیە ئەم چەند مانگە و ئەم چەند ساڵە هەر هەمووی خەونێک بووایە خۆزگە لە سێدارەدان خەونێک یان مۆتەیەکی زوو تێپەڕ بووایە هەروە سوک و ئاسان خۆزگە خەونێک بووایە خەونێک هەروە بە ئاسانی